سلاوتان لێ بێ بەڕێزان. ئەگەر بزانن زۆرجار قسەکردن ئەم پەندە بە گوێمانەکەوێ دەڵێن سوار ئاگای لە پیادە نیە، یاخود دەڵێن ئەو کەسەی کە تێرە ئاگای لە برسی نیە. ئەمە پندێکە کاتی خۆی پێشینان و تویانە من لەسەر ئەساسی ئەم پەندە دەمەوێ ڕای چەند کەسێک وەرگرم بزانم مەبەست و لێکدانەوەی ئەوان بۆم پەندانە چییە؟ پێشینان کاتی خۆی بۆچی وان ووتوە و تا چەند ئەو قسەی کە پێشینان کردوێتی بۆ ئێستای ئێمە دەورە بینێ و تا چەند گرنگگە ئینسانیش لە ژیانە بتوانێت ئاگای لە چواردەور و معاناتی دراوسێ کەس و کار یاخود هاوڕەکەی بێ بتوانێت لەو کاتی کە پێویستێتی یارمەتی بدا. لەسەر ئەم پەندە ڕای چەند کەسێک وەرەگرمێەوەش بینن فەر. عليكم السلام ورحمة الله. يا حوالا ساوا كان برايان يا خوابا خير بي وستا لقل بندي بيشنانا بين تشون والله خرابني بيشنان كوتيانا سوار آقاي لبيادانيا ما بس يعني لسيو سوار آقاي لبيادانيا هر وكو واي الله تير آقاي لبرسينيا وطاو يعني او كسي كهيتي آقاي لو كسنية كي نبوه بتأكيد واي واي بيدواي ام بنده لە پێشینەی خۆمانە پێشینانی خۆمانە زیاتر بەسەریانە جێبەجێ یاخودی ئێستا وەکو لە بەتەمەنەکانی ئەپرسین لە پێشووترە ئەو پەندە جێبەجێ کراوە ئێسا ئەو پەندە بەتەڵاتی جێبەجێ ناکرێنە چۆن یعنی مەبەستی چۆن مەبەستەوەیە یعنی دەستی یارمەتی نەماوە دەست بەڵە بەڵە یارمەتیدانی کەسەکان کەم بۆتەوە وەکو پێشووتر زیاتر بوو ئێساوە نەماوە ئێستا خەڵک کەمتر یارمەتیە بەڵە بەڵە بەڵام خۆ ئێمە هەر لەم شاری خۆمان سیرکەین کۆمەڵی دەوڵەمەندمانەیەیان کۆمەڵی کەسمان هەیە یارمەتی فەقیر و هەژارە دەن بۆ نمونە پێداویستیان بۆدامەیان بۆ نمونە هەیە پارەی نەخۆشی نەخۆشەکەدا ئەین لەم نمونانیشمان هەیە بەتەکید دوایە نابێ تەڕووشک بەیەکەوە بسووتێنی کەسی چاکوش کەسی خراپی ژەر هەیە بەڵام کەمن ئەوانی کە چاکن زۆر کەمن ئێستا من خەڵکە نازم فەرمانبەرە وچێتی لە موچەی مانگانم کە وەریەگرم بڕێکی دابینەکە بۆ یەتیمێ یعنی کەفالەتی یەتیمەکەی کردووە هەموو مانگی ئەوە کەمە ڕێژەیەکی کەمە بۆ نمونە لە سە نەفەر لەواچێ سێ نەفەر واکە دوو نەفەر واکە ڕێژەیەکی کەمە بەزێمەوە خۆک و موسڵمان ئەبێ ئەو شتە زیاتر ئەرکی ئێمە ئەبێ زیاتر بێ بەڵام خەڵکەکە جێبەجێی ناکە تۆ خۆت تا چەند توانی تە یارمەتی کەسانم دێ کە داوای هاوکاری بە پێی توانای خۆمان کردومانە بە پێی توانای خۆمان بەز لە توانە دەرچێنە بە پێی توانای خۆمان ئەوەی لە توانای خۆمان ناوێ کردومانە یاخات ئەو کەسانەیشی کە یارمەتی فەقیر و هەژارە دەن خی گەورە بەرەکەت زیاترە خاتەیشکەتەکی دوایە بەم دەسەوی بەخشی بە و دەسا بۆ دەنێت ونت بینیوە لەو شتانە ینی ئیشێک کردێ بەخشینەکەت کرد بێ شوێنەکە پڕ بەڵە بیرت نییە شتێکم بۆ باسکە و نمو بەکەڵکی باسکردنە حەز ناکەی باسی بەڵی گەورە زیاتر پرسیێنە بەسەرمەتانی براکە پێشینان نیانوت تێر ئاگای لە برسی نیە یاخود دەیان و سوار ئاگای لە پیادە نیە مەبەستیان لەو قسەیەکی بوو تێر ئاگای لە برسی مەسەر دەوڵەمەنگی بڵێن خۆی تێرە و فەقیە تەکوێتی ئاگای لێ نییە و وەک ئێستا ئەم زروفە ئێستا بۆ ئەم زروفە ئێستا ئەی نابێ تێر ئاگای لە برسی نیە پێدوایە ئەو کەسانی کە تێرن ئاگایان لە حاڵی برسیەکان نیە وڵی لە کورە من ئاگام لێنیە جیرانەکەم برسی بیا تر چی ئاگای لێ بەسڵێن کاتی خۆی وانە بوو جیران و جیران وڵاوانە بوو کاتی خۆی ئەگەر تۆ نانێک تەکرد خواخەوە بینێری بۆ جیرانەکەم یارمەتی تەدا بە هەموو شتێ ئەڕۆی بۆ حەز مانگە ناتەوە ئەگووە ماڵە ئامانەتی توێ بە خۆی و خێزان و کچی ئەو ئامانەتێت تەپارەزە تا ئەهاتەوە ئێستا ئامانەت نەماوە کەس متمانەی نەماوە بێت نەماوە تا من ناتوانم ماڵەکەم دە بەدەزی شوشگە بۆ خۆم بڕۆ پێشینان ئەم قسەیان تەنها مەبەستیان لە خواردن و سکی تێر و برسی بۆ یاخود دەمە بۆ شتی تری جەگرێت کەش بۆ ئەمانە تەبێ بۆ هەموو شتێک هەبێ لە بەشێکی تری پندەکە ئاڵێن سوار ئاگای لە پیادە نییە ئەنی کەسێک ئۆتۆمبیلی ئاگای لەەوە نییە کە ئۆتۆمبیلیێسا من سارەم نەچم بۆ بەکبرا قەمەرێکی پێ بۆ خۆیان سارێکی مۆدیل بەرزە ئەڕوە من بە پێ ڕۆم بۆ بازار کەی پارەم پێنەبێ ویسم پێنەبێەوە ئەوێ بەڵام پێشینان لە یەک گەڕەکەیەک ئۆتۆمبیل بووە یارمەتی هەمووی دا من چەند جار نەخۆشمان بووە پێش ئەمە لە زوو
مار پیوی داویان تو پوشک سیاری دیه که هنه ای بیه برام بر لسلمانی و روشوی نسو دیناره کلی نستا باشا بلام خویستا کامل خلکی خیرخوازش من هیا دستیشان بفقیده و یو خویان تیرن بلام آگهشان لبرسیکانه والا آگهان هیا فتایبتی هم شعری خو من خلکی خیرخوازی دو خیرخوازی تیاره من علم خیرخوازی چونگه من خوم لو من علم هیا نخورش یارمتیان داو ایو خیرخواز زیاتری شبیه که امسال یان زور بی آوانه که دستی ابخشه تو بینی چونه لگل پنده کردی کنه اونه بسی باشه خراب باشه او مبست یان چی با پیش نام توی انا سوار آگای لپیادنی یان تیر آگای لبرسینی اینجا هر تقریبا هر او زور جار لبو هندی حال دوا با که اگه تو آگای لکه سوکار نبی آگای لدرس دراوسی خون نبید او کاتا او آبیت هوی وی که او بلین تیر آگای لبرسینی تا تو با خود تیر بیو درام سکت برسی بیه اوه زیادتر اوه ما بسته که باشا یسته تو جنابت پی تو های خود لکم یعن هج معرک ری ایا وکو تیر اکه یا وکو برسی اکه والله یعن وکو بابلین پیاده و سوار و پیاده که کم یعن والله دا انسان خوی همو که هج که تو بفتره زاری با انسان لفتره که وضعی باشه اگر لوکاتانه بتوانه یارمتی خلق با اوه تو لوکاتای بوی باوی که اگر لخلقه بلام زاری با خود تیر بوی اگر لکز نما انا باش یعنی جیان برزونزمه جاری وای تیری جاری وای برسی دایمو درم او برزونزمی ها بوله جیان باش دوای خلکی استی خومن یم شاری خومن ملتی خومن اگر من ل بلین برسی کان ه تیرا کان یا گای ل برسی کان والله تقریبا لو چ کم بیت ار والله کم تر ازاین لوانی لوانی سلم لم ظروفات جاری وای زور دولم زور زیاتره کسی رجی هزاری زورتره هاین جاری وای تا رجی کا زورتر به وای فقیر نمای کسی که هم همون دولا من هیله شهره که ابوا فقیر هر نبود کسی که هشه باشه بس که اکتور لبلای شو هم آنها خیرخواز من هی یعنی کفالتی هتیم که بونمون یارمتی هندی فقیر وجاره دا رنگ هر نیاله کسیش بزن یعنی ما یکی که لو تیر آنها آگای لبرسی نه نه او هی جا خوش نیه او که هر زور زور بله هر تیر تیر اونجا او آگای لبرسیه خوش نیه لعنتی هست کس بر رجی خوی عینی خواهش اونو خدا ولی نکردی تو اونگن لسره که تو به هر کس به تو عینی خو. واسه بس ضروریه ما که خومن. اگه من ل دون منک سوکاری خومن دراو سکان من هاور کان من بیب زنی چیله شو از. ای طبعا آن ولاد تا تو عینی که هست کریه چه فقیره شده که ولاد تا غری ارمتی بدری زور بس ضرور رو بیستی شگاه. ما خواهی گرو زیادتر ارزش نه بس رو کسانی شه ارمتی فقیره. آره ولاد هر واج بو. دائما بدري خوما هنا هر ده تب مال ببخشيش شي تشيلي انا هر ولا وجل استا حديثه طبعا هر ساعتو بتوانا ببخشي بخوا سودي بخوده هذا حتى پیش خوشتي خي اوان هر بشت تر بخود لهنا ما بتواني بيد بخد هل جانا بي خود ببخشي او بشت يعني كبره دوله ما بو بي اگاي لبرسي كنا بو يعني اوري لنا اوت ولا که بلند کبرای برسه تو بیار متیش بیه. دیم بیستو مالن کاتی خوی خالق زور بدم یک تراوون. با کوی استن او. او کات ولا واج بود یعنی خالق تو بدم خالق آنی او. یار متیک تیه آمانا. او آنها بود. ای استا. ملا استا و آنها ما او. یعنی واقعیم بلی کز یار متی کز نه علم روزه. ای استا عین زور شد گورا. آره ولا. باشه. بلام خاله ولش میم که مال خالقی خیر خواز من هیه. و برداومی یارمتی فقیره دا یارمتی هتی و دا یارمتی نخوش روان بیا مکن ای که کوره کو دولما قد یارمتی فقیری نه او بس است به نمونه دولمان معنی هه پاره دابینه که خوردن کری بو خل یان بون به تایبتی ل رمضان یالو کاتانی که خیر زیاتره زیاتر یارمتی کن ول رمضان اخلی خیره که یعنی معنا بس با عامه نو بلیار بو فقیره کی بره آره والا من تو الله بی برک بشه تا ناو دستی فقیره و نابه بدری تو خالق عام والا اگر یعنی با عامه بی فقیره کو دولمان کو خویه کسیر کن باشه با نو اگلی دولمان که زیادتر اینی بکات معاونتی بکا و امانه ابی زیادتر معاونتی فقیره کب که آوا باشه بیا دوای ام سردمی خو من خالق با براد بجاران کم تری یارمتی یک تیه که اخوا اعتقو با هینی خوی دیار مدی خلق با آمانه او خیره کی گوره خو اگر که که تیر بیو آگای لفقیر ها بیان آگای لسکی برسیه بی خیره کی گوره اخوا اعتقولم که با هینی منوانه واحد با یکن یا کاتی خوی هل پیشینانی کاتی خوی وکو باس یکن کاتی خوی باس چی وای کلو امه لو سردمه انجی همین لن سردمه اجی
باشه بس چی وای کرد و خلقی است؟ ام گران کاری با سرابی تیره کن من آقای لبرسینو. همی مسئله پاره. چونه؟ مسئله پاره پاره هاتو تجیانه. اکاتی خوشی پاره نه. پاره هر هوا بالا موقعی سانه. اسات طمح زیاتره. طمح و پاره زیاتره. باشه بالام طمح. من روی باشه شیه. اگر انسان طمحی نبی لجیانی خویا نتوانه پیدایش تکانی خوی دبی. این کاری تیانیه بس نوکو. کاری که واب که آها زیان ل کس کام با. اسواهی لی هاتو نازم. ل پیویزی زیاد و تما حکم ل پیویزی زیاد. باشه. اسبا من پرسیارگه ل شخصی خود بم. تو خود ل کای میانه بینی. آیا پیت و تو ل تیری ل برسی کرد؟ من نامندیم. من نه. چینی که اسبا همی من نامنده. باشه. بودم من عقد ل وضعی خشک کاند برای کاند هاور کاند دراوسی کانده. زنی آن بودم من تو کوتیره که عقل برسی کرد. حتما نبیه به بالا تو خو هو بیه به درآورد سرکشه به همان نبی برسی بی لتو کمتر نبی بخواد راسته یعنی که وقتا یعنی اما وکو مسلمان اگر بونمون اتومبیل یک معنی بی چاو من لو بیه لب هران هر خومن پی نشیم باسته اینا درآورد سرکش من بونمون کس یک من که اونیتی آقا من وا به تأکید وا لگال تام وا تیر آقا لبرسی نی هر واو لو تیر نی واو هر واو کابرا تیر آقا لبرسی نی یعنی کس آگاهی حالی کسی کنیه، ما بسی لواه که حالا تیر آگاهی لبرسینیه. مشینان تنها ما بستیان لخواردن نبود، هموش تکیجه. ما بستن لهموش تک بود. تیر آگاهی لبرسینیه لهمو سردم کار هبل ناو کامل گیه ما بتهای باتی. ما بسی لواه که کسی خوابی او، لگ کسی شیا جارا زوری فرق آگاهی لونیه، او ما بسی لواه. آگاهی لکیش او معاناتا که. معاناتی اونیه بالا وازانی مکزو کو خویتی. اما چه شکا؟ یه دعای پیشینانی خوام ام پندهان زیادتر بسر از جبه جبه ام سردمی خوام خوی رنگ لو سردمه شا جبه جبه بب ولی هم زیادتر لی استا باوا استا زیادتر نو کمال گیم ها باوا باشه با چی استا وایلی هاتو؟ والا ایجا بلن با چی وایلی هاتو خوکار زوره خوکار زوره خلق با عام بیر رحم با کساعتی نماوا خزماعتی نماوا زورشی کهش تأثیری که داده سر اما. ولی شخصی خودی بکنم تو خود لکم چینی آن بینی. اوکو تیر خود بینی اوکو برسیان اوکو پیاده که خود بینی اوکو اویکا سواره. من اوکو کسیش ممنون خواهم بینم. اتوانی اگر لهمو اوکو کسانی چوار دارد. اگر لهمو چوار دار ما برداومیم. من اوکو شخصی خواهم اوکو کساتی خواهم اوکو ویژانی خواهم برداوم اگر لهمو داری خواهم. نه سنبی مرتاح بیکاتی بونم نکسیک بونم نخوشک دبرات هاوریت دراوسیتا. پیوستی که هیو تو باید درک من تاثر از خان خوشحالم بایی که یارمتی کسی چی خوامه برام بیه برادرم بیه دراوسیم بیه هر کسی به زو خوشحالم بشانازی همون که اتیکش کدوم آشی کم سپاس بخواه بله مرم شعری خوامن کمال دولمانی تی آیا رنگ هندی کشن بد زیو بیکن یارمتی فقیر ادن نه شیلم بزن بل امانیشش زور پیانه و زور جوان کنیشن که لوشتانی جوانکانی شهر کما کساعتی جوان من زور ماوا ایستر سپاس بخواه کسی باش من زوره دیگه هیوادارم بردوامیش بنیادارم کسی جوان من زورتر بیا خواهی گوره زیادرش برشنه بسر یا بتاکید اوه یعنی خواهی گوره سید لکانه که ایم اوش چی یک تیبیم ملام خواهی گوره سید لکان من که دلکان من شو به پی دلکان من تقوم من لگه لکان تیر آگه لبرسی نیه یا خودو تیانا سوار آگه لپیاده نیه ما بس لچی بیم حکمتی خو مانه که که جان چون یعنی؟ ای چون بس آقابم با خواهی هموی یکی نازم عددی کش نیه با پاره اوان حسابی که چیشی لیکن نازنی اوان با خواهی هموی خواهی هموی کاربا با نیه کاربا 24 ساعته طبعا هی مالی خواهی هموی 24 هی ایمر باشه 4 ساعت لا خلقه کنی رحمتی لی بی بس توزی لسیاست دور کبینه و بس وکو خلق بگشتی چی تو سر سیاست چکا وایان کردوه وایان کردوه هر کلمه اقصاقی ابی بی بیتو بو اوه اقتصاد هر بلای اوانه ارواتو سیاست هر بلای اوانه ارواتو ایتر همو بواری که جیان هر اچه تو سر او اینه اوان بس سر اساسی او پنده که باس من کن پیشینانی خو من زیادتر بدمی یکتر و بونو یارمتی یکتر یانزا و یا خود یستا خلق زن طبعا پیشینان لچو ایسا من تمنم مثلا 55 سالم بیرم یا باوکمو با پیرمو امانه زور تباتر جیاونو کولا ایسا تباتر بونو تباتر بون
تیر آگای لب یکتیاران ده آنی بیرد بیه طبعا لگرچه که من هشت نفری که ما بو پاسی ختی مجیب که ما بو لوانه چناد دراوسی کم لگل خو ما هاتو چو پیکر بیه بوشوینان بز ایسا دراوسی که نخوشه که خواه خواه تا لجرس نه تو بره بوشوینه من کاتی خوی لگرچه که یک نفر اوتومبیلی هبوایا ابو خیر بو گرکه بله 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 بالفعل من اون نمونیم لسر اوه هنه اوه انسان که آواهی جیا ایتر برکت کویت هموش دیگه و برکت کویت جیان و برکت کویت پاره و برکت کویت رفاقت خواهی کار زیادتر بسر و کسان آرژین بله بله بالفعل آواهیه ای تو من خوام پیم بیو بلم دراوس یکم چاوی دل روی بینران بلم چاوی داری اوه شتیوا هر ناش بیو یعنی اما جگر لروم رو ویت یکی چیو که مسلمان پیان صلی اللہ علیہ وسلم ابی دراوسی که برسی نبی پی خوش بی با دراوسی کش یا با هاولاتی که پی خوش بی انجا اما رنگی نه آو تو ام حدیث پیروزه رنگی نه آو تو بداخل ولی نو اما لبر او ابی بگیم کمالکی خوش من هر لم شاری سلیمانی خو من کمال دولمانیش معنیه اگر بدزیش او بیارمتی فقیر وجه ردن او نمونه جوانانش معنی هی یشتا او ماو لخواب زیابه او ماو بس من لدو جيلي كا اترسم كا اوشتانا هر قطعي بيتر هيش تيه نمي لداهاتو لداهاتو المانيتو بلين تكنولوجيا امانا كاريك بكات اوشتانا هر بوني نميني ايسا منالغاني خو ما نبيني والله بحال عطفيان بوباوكو دايكي جيه هر منالي خو جاش جاي خلچي كو درو دراوسي و املا ولا يعني اها بي موتي لأولوتم هربي بقرينو بوا اوش هموي دسی اوانه سوار اگای لپیاده نیه ما بس یعنی لچی بو پیشن والله ما بس یعنی لو کسی که لخوشی و جیانه چی خوش های اگای لفقیر یک نیو اگای لداماو یک نیو اوی که سوار بو خوی سراحت اوی که پیاده هیلاکو اگای لمعانه تکانی پیاده کنی؟ اگای پیاده کنی چون رنجی که کشاو چون را برگا او خوی بسر دیلو او هلا بن خوم سراحتم تسکو خوش یر را سیحتی باشه ماشالله بخوی یر را باشه هم پنده لم سردمی خومنه زیاتر بسر خلک از یبه جی بیا خل پیشینانی خوم پیشینان وانه بو پیشینان خلک هم یارمتی یکی یاوه لا گرچ یکا اصلا زور وخت نان خوارد نشان همو به یکو و تر هڅ شته جار همو به ده نه او لکثر صفر پیکو نه نه خوارد چې جال نو لو یارمتی دانه ور بله بله لس له همو یان له یمل گرک هل مال کو بو تو پیکنی نقصې خوش او حتی یبه کمنال بوین پند مال لی ورا گره همو نصیحت مال ورا گره چکه ده جن کس خانوی بکر دایا خلق یو من دیقه همو یزو بو یار هر یکم یار متی دانی شکی که لگل یان کرد وای جسول ولا شی پی خوش حالیش بو خلق همو پی خوش بو یعنی اگان لو کوتو ل معانات یکترا هبو لناو یعنی ایش یکترا بله بتن یک و هات نچ نخوش وای سردان کرا لمزگوت و جماعت همو یگر راز چو بو لای او نخوشو سردان کردو له حوالی انا پرسیو حتی ظلام هبو که دسکورت بو پاره ام بکو کردو به وی شعوری بری دار کرد پاره وشتیان بو بردو کنه بناوی هدیه بناوی شته کو وی حس بن کمی نکا او ظلامه کنه کومک یکتر بله فقیر قد هستی به کمی نکرو چون کی وانه بو تو یعنی استغلالی که یق خوتی بسرا خوتی بسردمه همو یو کو یک بو جام برزو نزمی زور کم نه برزیتیا بس برزی شریفی تیابو چون او ساخ ناو دارکان چون او انی که علی کمال که مزگوتی کردو یا نام خلشی لم شارا زور پیاوی چاکی تیا بو خیر کر هبو مغزنی هبو کلکاتی برسیتیا کردو تیو او همو گن مشتی بخورایی او بسر فقیر و جارا نیشتو کس برسی بی ماست ایستا لم شاری خوش من هن دیلو پیاو جوانان من هر ماو یارمتی فقیر و جارا دن بدزیو تاکو ترا ماو ایستا ماو ایستا نمونه ان زورا های دول دکتورا چنه هر ایسا دکتر جمال خوالی خوش بیر چه یار نمونه ای که جوانی بو خوی بجیش تو تاریخ ای بو خوی بجیش که چند یارمتی فقیر و جاری هاو قوه معنی کش توان چاو لو کن بس همو ایسا عصری عصری وی پی بگی تو ویلا و هبی و سیاره چاک و سفری خارج هبی لبر او جو بفقیر نایری اگه نخواهی که باش های زور های ایلا هزاره ها کسی چند بتن معلوم نالقی خوی اونق مالی لایه که خزمت یعنی که طلبه لایه خزمت یعنی که نه خزمت که نه هستا که یک دو نفری تیه زور خمی اما این طرف ماوی لما پیش زور شتی که جوان هبو در سنوخ هبو با ما با همو تایف سنوخی خوی هبو هر کسی چو پاری تیه کن اتری چه مقدره که شتی که لیب خواه ما چون لیان درنا لسنوخا که کابرا احراج ایلای زلامه نه هبو یعنی دانشت داوی پاری لیب که ای چون اروالا وانه هبو
وقتی بود. ولی که هیچ چیز لشونی خوی نمایه. هیچ چیز لشونی خوی نمایه. کاتی خوی آگاهی دخوی نبیشی. و مثلا هیچ چی وقت خوی ماه با شرکانش وقت خوی نمایه. همش تو گور راه، جا که همش تو گور راه براسی. اینم سردمه یه سه تو این بلای نوکسی کسواره آقای لوکسانیه با پیاده رو. یعنی نوکسی کتیره آقای لبرسیا کنی. بتأکید. کاملا خلق کتیره آقای لبرسی نیه. او اونا برز آقای لدای خوارونیه چیه؟ نه زنی لش معاناتی که ایلا گرفت. خلق لش معاناتی که. چه شو گرفتی زوره هر وانی که که آنواش چه شو گرفتی ل ملاتا. هیچ تکلیف شونی خوی نمی‌آمد، بدو کلمه خزاله. بس الان جاران بون مونه لگرکیک کسی گوتم بیاری که هبوایت را و گرکی سرعتی کرده و نیار متیک تری آندا. یار متیکی است اگر بیشی که جاری و اتیسی توشی کیش بی توشی بالایی توشی بالایی جاری و پیاوتی چه که پیاوتی که دو به خرابه و خالق لواش تکیه تو. بله معلم شاره خو مانه کمال نمونه جوان مانه کمال دولمان مانه. دستی هم با فقیره وی. اون مونه ل بتعبتی ل رمضانان از زکاتی کی باش داره که نیار متی فقیر و جاره دن. اون مونانش با نرماو. باشه خویار ماو. خالقی باش نمی‌نالی نمحمود نیار کار و خالق باش نماو. خالقی باش هیه. نه همش وینک چاقو خرابه. اما همه کو رسانه‌ای کردواری همه کو مسلمانیش. ابی او چاقو یار متی دانه هر بمه. همه کس پیوندی با وجدانی خویتی. هر کسی با وجدان بو لیشیا ل کاریا لش درآوریتیا لحاموش تیکا که وجدانی رجای پی نهشتی خراب بکن نتوانه بیکه اگر وجدانیش این نبود او حاموش تی خراب بکن وجدان و زمینی خورده بی او که تسر خورد تا چنا کسی چی باشی با کمالگا با خود با چهار دورت با درآوریت با رفیقت با دوستت باشی نبی خود ولی من باشم به رفیق و دوست کت پیدا کرد و کتولی بیست در بکر در باش بی جار باشیش بی باشه لگ خرافه ای چیزی سوز نده. پندی پیشینان خود زنی هموی کوتراوا بر شوازه که زور جوان اوتراوا هموشی بیره که باشی لیک راوا تو اینجا اوتراوا سکانی آن هل لخونه کرد؟ لخونه کراوا اوکو علیه نقشی دیواره یا خشته که اولا دیواره که دن راوا اوکو علیه پندی پیشینان قد کونیج نابه؟ قد کونیج نابه که اوی ست جناب دواسه که رنگ هزاران سالم پیش اوترابه که علی تیر آقای لبرسینیه، یعنی اوی کتیره هر بیری لای خویتی. اوشی که فقیره آقای لحالی آونیه که چونه گذره، چونه ایبات سر جیانی، چونه بوی علی تیر آقای لبرسینیه دیاره ما بسکی اویه، اوی کتیره هر تیر آقای لخویه، اوی که هبوه بیری لای خویتی و خوی هیتی و کشی نیه. آقای لحال و گذرانی فقیره کنی. بیزابد، اوی که نیتی، اوی که حالی بابلین بجوره که کجیانی امروی او بیانی بجیم امریه تیرا که آقای لونیه بداخو و باید تو هم قصیبم سردمی خو منش راسته بو همو کاتی راسته پی ما بو دولا من کانی استی ما آقای ل حالی خلق فقیر همو دولا من کان نه با انسان چون ل با وجدان و خصاب که کوانتا دولا من دیواشه خیر خواز دیواهه با پیچوانه و رنگ او پنده شمولی او نکه چون که خیرخوان زیواهه. هلم ساره خو من علاو جورانی زورت. خیرخوان زیواهه بگره آوانده هاوکاری فقیر و جاره که اکا رنگ هر آوانده شاوکاری معلوم مناله که خزانه که خویه که. هلم ساره خو من گوتو ولی نمونه ملم بابت زوره. لم شاره شاهه ل شاره کانی که شاهه ولی کردوسان با گشتی با ولی زوری تیاه خیرخوان زیباشی تیاه خواناسی باشی تیاه بته بته آوانی که خواناسن آوانی که اهلی مزگوت و جماعت و خواه پرستی و لخواتر سن ام پنده که باز ما کر اکری هر کسی هر پیشه که هبی بتوانی لو پیشه خوی ببخشه یعنی با نمونه دکتور یک توانی چهار سری نخوش بکه اگه لحال گذرانی نخوشه که بی با نمونه مهندیس که خانو دروسه که با فقیر یکی دروسه که اگه لحال گذرانی یعنی همو پیشه که توانی هاوکاری پیب قربان اما او جناب تفرموی هموش تک گریت او یعنی هر اوانیت او حد بی ببخشی دکتر که اتوانه ببخشه مهندس که اتوانه ببخشه هموی اگر تو سر با کارنانی وجدان با کفر من بره لشونه که کاری خلق اصام که اوشر به همان شو بخشینه زور به منو از این ببخشین مال کم که مال کم نکه ببخشین
گەورە بەرەکەتی زیاتر خاتە. بەرەکەتی زیاتر خاتە ناو ماڵ و مناڵەوە نمونە زۆرە. یعنی بێگومان ئەوەی جەناب دەفەرمووی دکتۆرێک ئەتوانێت لە پیشەکەی خۆیە، مامۆسایەک ئەتوانێت لە پیشەکەی خۆیە، فەرمانبەرێکە لە شوێنەکەی خۆیە لە دایرەکەیە ئەتوانێت کار بە ئاسانی جێبەجێکە ئەشتوانێت کارەکە قرس و سەختکە. کەواتە تۆ ئەتوانی کاری فەرمانبەران جێبەجێ بکەیت و ئەشتوانی مەسەن لە شوێنی خۆتا قرسی کەیت و سەختی کەیت و بۆ جێبەجێنەکەی کە بۆ جێبەجێکرد ئەوە بەخشینە کە کارت بۆ بەتێ و کەسەی کە زانی فەقیرە لە شوێنەکە فەرمانبەری کارەکەی زووتر بۆ ڕایکە بۆ ئەوی فەقیرەکە پێویستی بە یارمەتی زیاتر. ڕاستە، زۆر ڕاستە. ئەوەی کە فەقیرە، ئەوەی کەوا کەس شک نابا مەسەن ئەمڕۆوای لاتووە کەسێک بناسی لە جێگایەکە ئیشەکەت بۆ ڕوان بڕێوە بە تایبەتی ئەوانەی کەوا با بڵین کاربەدەسن، مەسولینن، هەر خۆی لە ماڵەوە دانیشتۆ ئیشەکەی بۆ جێبەجێکرێ بەس فەقیر و هەژارەکە ئەبێ ڕاکە ڕاکەی بێ و ئەم لا ئەولابکە تا وەکوو کەسێک بناس فەرمانبەرێک دەتوانێ لە فەرمانگەکەی کاریان فەقیرە ئاسان بکات. ئەی لاینی کەم چۆن ئەو ئەو کۆکتۆ تو کار بەدەستەکە بۆی ئاسانەکرێ ئەو فەرمانبەرش خۆتوانی بۆ میاسش ئەگەر کەسێکی لە خواترز بێ کەسێکی خواناز بێ گوێبەوە نادا ئەمە مەسئول بێ یا غیر مەسئول بێ یا کوڕە مەسئول بێ یاچی بێ مهم وە عەبدی خوایە ئەم کەسەهاتۆ تەبەردەستی تۆ بۆ کارێک هاتووە کارەکەی بۆ ئاسانکە خۆی گەورەش کارت بۆ ئاسانەکە هەر کەسێک کار بۆ کەسێک ئاسانکە بێگومان خۆی گەورەش کاری بۆ ئاسانەکە بۆ هەموو کاتێکە بێ ئەوە هەموو سەردەمێک ئەو قسەیە. باش بەڵام خۆ هەر لەم شارەی خۆمانە کۆمەڵی خەڵکی خێرخوازمان هەیە بە بەردەوامی دەستیان بە فەقیرەوەێ یارمەتی فەقیر بۆ من دکتۆرمان هەیە یارمەتی ئەو کەسانەدا کە نەخۆشن و ڕەنگە زۆر پاریشیان لەسەر حسێب نەکە خۆم نمونانیشمان هەیە یانی بۆ من ئەوە یەکێکە لەو کەسە تێرانە بەڵام ئاگەی لە خەڵکە فەقیر وەژارەکەیش ئەو نمونانە لەوانەیە کەم بێ وەنیا؟ هەیە بەس ئەو ڕێژەکە کەمتر ڕێژەکەی کەمترە ئەوەنە نییە مەگەر یەکێ با بڵین بە تایبەتتر کە زۆر خواناس و موسڵمان بێ بەزێمە خۆک و موسڵمانە بێ ئاگامان لە چواردەوەرمان کەس و کارمان دراوسی هەبێ ئاگامان لە حاڵ و معانات ی تاوان بەڵام بوو ئێستا وای لات ینی خەڵک هەمووی گلەی یەکەن چی شتێک وای کردو ئێستا خەڵکاوە زۆر بدەم یەکترەوە نەبێت لەوانەیە لایەنێکی تەماعەکەی تیابێ کابرا خۆی مەسەلەن حەز نەکات ئەو ئیشە بکە لەبەرەوەی پارەکانی کەم نەبێتەوە لەوە ترسێ پارەی کەم بکە ئەگەر یارمەتی فەقیر بدا وایە ئەوەشی تایە لەوانەیە بڵێن ئەوە لایەنێکی بێ بەڵام ئێمە زانین لە ڕووی دینەوە ئەو کەسێک کە یارمەتی فەقیرە داخوای گەورە زیاتر ئەرژێنێ بەسەری ئەخی شەردەوەی بەعام هەمووی وا بیرکاتەوە ئێستا هەیە لەوانەیە هەزاد نربا بە فەقیرێک بەلایەوە زۆر بێت وەنیا ئەوەشی تایە من ئێستا بیستوومە هەیە فەرمانبەرە توێتی لە موچەی مانگارم کەفارەتی هەتیو یەکەکەم ڕێژێکی لەو موچەی خۆی داناوە هەر موچەی وەرگرت بڕێکی دانێ بۆ هەتیوە یارمەتی و هەتیوە هەموو شتێ لایەنی خواناسیەکەی فەرقەکە خواناز دەبێ هەمیشەوەمانناز دایما لە پێشەوەی لە شتانەیە ئتر لەوانەیە هەش بێت دەوڵەمەە لایانی مەسەن مرۆڤایەتی و ئینسانیەکە لێگاتەوە نمونەی لەو بابەتت بینیوە ئاوا خەڵکێک لە خۆی بڕی بێت بدا بە خەڵکی دی زۆرە ئارەوەڵا زۆرە بیرە اللهی جا شتەکە ئەوە نییە کە بڵی باسی کەی بەس هەر هەیە هەموو کاتێ ئەوانەی کە دەسەڵاتدار بوون ئەوانەی کە دەوڵەمەن بوون ئەوانەی کە پارەدار بوون هیچ کاتێ فکریان لەوە نەکردوەکە خەڵکانێک هەیە نان نییە بیخۆن خەڵکانێک هەیە کە ئەستان شێوی شەویان ڕۆژێکیانی شەوێکیانێ بیخۆن مەبەستیان لەوە بووی تر دەوڵەمەنەکان دائیمەن ئینسانیش کە دەوڵەمەن ئەبێ لەسەر بنەمایەکی بڵین سروشتی دەوڵەمەن نابێ لەگەڵ ڕێزمان یان ئەبێ دزی بکە یان ئەبێ خیانەت بکە یان ئەبێ یاسایی و مەشتروعی بەڕێگەیەکی شەرعی دەوڵەمەن بوون مستەحیلە من خۆم وەساڵێن ئەو کەسانی کە بەڕێگەیەکی ئاسایی حەڵاڵ دەوڵەمەنە بن زیاتر ئاگایان لە معاناتی فەقیری لەبەروی سەردەمانێک خۆیان بەو فەقیریات تێپەڕی خۆی ڕاستە بەڵام دەوڵەمەن بوون لای من ڕواناکەم ئینسانێک بەڕێگەی شەرعی بتوانێت ئیسەکێ من خۆم مامەسا بووم کسە خانە نشینم ئەم ئیشاکەم کەم ئیشەیە نەم کردبێت هەر ڕائگم و پێشیان ئاگەم
مەڵام لە هەمان کاتش کورام ژێری خی گەورەکەم کە من خوا لە شکی ساقییامەتی و لەگەڵ ئەوشا هەتایسەکە دەستی کەسم نەبرم نانی کەسم نەبریوە و حەڵالت حراڵم خواردو مناڵەکانم ئەلحەم لە پێ گەیاندون هەتا ئیساکێ و گەیاندون بە مەخسەی خۆیان و یعنی مستەقبلی خۆیان ئەسڵەکە بەمەستی ئەوەیە ئەو کەسەی کە هەبوو ئاگای لە معاناتی ئەوە نییە کە هیچی نیە فعلن وایە مرۆسێری ئەمبەر پرسانی ئیساکە ئەم بەرپرسانی ئیساوکو نەبێتە مەسلەیەکی سیاسی ئەم بەرپرسە من لە زۆر حیزبا ئیشم کردووە بەرپرسیش بلا حیزبەکانە بەرپرس دووەم بەڵام لە هەمان کاتە ئەوەم نەکردووە ڕۆژێک لە ڕۆژان یەکێ عزێت بەم نان یەکێ بەبڕن نان یەکێ بخۆم بەڵام لە هەمان کاتە ئەمانە ئیمڕۆکە دروست ئەبن ئەم دەوڵە بەنانە لەسەر بنەمای حیزبی لەسەر بنەمای ئەمانن دروستم ئەوە ئەسڵەن هەر ئاگایان لە ئەو خەڵکە ئێمە بەماتنی دەرەجددانێن ئەو سەر ساماناتی خەڵک سەر سامانەی کە پێکۆیان ناوە لەسەر ئەم ئەرزە کە خی گەورە بەخشیوێتی بە هەموو ئادەمەکان بە هەموو دیانەکان بە هەموو مەزەبەکان بە هەموو خەڵکەکان بەخشیوێتی ئەوان وازان ئێمە ماتنی دەرەجە دوو سین ئەوان لە ماڵی لە باو باپیریان بۆیان ماوتن نا بە عکسەوە ئەمە ملکی ئێمە ئەوان هاتون داگیریان کردو لە ئێمە هاتوونێتە ژیان لەسرم بە خاکە هەمووان وکو یەک بوو هیچمان نەبووین هیچمان نە ناو لەگەڵم کاتێکیش کە ئەمرین بەس کفنەکە بین کفنیش گیرفانی نیە الحەمدولیللا سواز بۆ خیە کە ئیمڕۆ ئەو خەڵکە هاتووە خەڵکانێگە ئیمڕۆ میلەتی کورد میلەتێکی زۆر زۆر داماوە میلەتێکە بەڕاستی یعنی هەموو ئاناتێکی قوبول کردووە بە سوکەتی ئێمە بە کاتی خۆی بەعزکاریکی پێ کردوین من خۆم هەڵەبجەیم کیمیان پاکراوە ڕامان کردووە لە هەفتا و چوار ئەنوام ئاناتمانێ ناڕەحەتیمان بینیوە بەڵام لە هەمان کاتە ئێمە هیچ کەس پاداشی نایینەوە هیچ کەس هیچ کەس ئەزم بەڵام ئەمانەی کاکەکەیم ڕاهاتون بوون بە گوندەوە سەر ئەو خەڵکەوە ئەم بەرپرسانە بەڕاستی ئەم هیچ شتێک لە وشانە نەپەڕین کاکە گیان کە من ئێڵێم بە تایبەتی ئەم دوو بنەماڵەیە ئەم خەڵکیان و خستوەتە بیرمانە ئەمانە ڕێک پندەکە بەسەریان جێبەزی ئاگیان لە خەڵکە فەخیر هۆژارەکەمەعات ئەمان تێر نین ئەمان درندن ئەمان زانین چ ئەمە ئیسەکی ئەمە لە وڵاتەکە ئەژین لە یعنی وەکو بڵێ ئێمە ژیانێکی لە دارستانێکە ئاژین هێزەکان بهێزەکان ئەخۆن ئێمە کەسمان ئەو خەڵکەمووی توی بینی بێچەکە میلەتی کورد نایە ئەمانە لە ناوچن بەڵام ئەیانە چاکیان کەن بەڵام چاک نابن بخوا بەخوا کەس ناتوانێت نە حیزبی ئیسلامی توانێت نە حیزبەکانی کە توانێت هیچ مەعارەزێک ناتوانێت ئەمانە چاک بکا من ناڵم ئەمانە تێرن ئەمانە دڕندن ئەمانە بەڕاستی ئەمانە وری خەڵکیان دڕیوە ناوسکی خەڵکیان دەریە ناوە ئەیانە ئێمە عەرز نەماوە کاکیان عەرز نەماوە لە وڵاتە من کوڕێکمەوە ساڵی کە ئەبێ بە دکتۆر کوڕێکم مهندسی نەوتە کچێکم مهندسی زراعیە هەموویان لە ماڵۆدانش کچێکم محاسیب مانگی تقریبا دو میلیۆن نیم بە ساو کوڕم لە پارالێل ئەخوێنێ لە کولیە طوبە هەموو ساڵێک 5 میلیۆنی بۆ ئێم ئەوە معقولە ئێمە من لە کوێ بێنم سام مەمەساکی خانەنشینم 2000 وەرەگرم بە قەدەر حەچی ئەو بەرپرسانەی ئەمڕۆ من قەباتم کردووە بەڵام ئیتر ئەڵی جێمانە کاکەگیان خی گەورە خی گەورەیان چاکیان کاکە چاکیش دامن خوا لە ناویان بەرێت پێشینان کە کاتی خۆی و تویانە سوارراگەی لە پیادە نییە یاخود تێراگەی لە برسی نییە مەبەستیان لەوە بووە کە ئەو کەستەی کە هەبووە پێداویستیەکانی ژیانی هەیە ئیتر پارەیە هەر شتێکە کە لە ژیانە هەبوویەتی ئاگای لەو کەسە نییە کە ئەم شتەی ئەوی نییە بۆ نمونە کەسێک کە دەوڵەمەنە ئاگای لە حاڵ و گوزەرانی فەخیر نییە کەسێک کە ئۆتۆمبیلی هەیە ئاگای لە حاڵ و گوزەرانی ئەو کەسە نییە کە ئۆتۆمبیلی نییە نازانێت بە چ مەعاناتێک و بە چ گرفتێک هاتیە پەڕبێت بەڵام ئێمە وەکو موسڵمان ئەو ئەرکەمان لەسەرەکە نەهێڵین ئەو کەسانی کە پێداویستیان هەیە و ئێمە هەمانە بتوانین جێبەجێی بکەین بۆیە بۆ نمونە کەسێک کاتی خۆی دایانوت لە گەڕەکیە گەگەر ئۆتۆمبیلێکی تیا بواە ئەو کەسە دەبووە خێر بۆ و گەڕەکە لە بەرەوەی هەموو خەڵکی ئەو گەڕەکە ئەیانتوانی پێداویستی خۆیان بۆ ئۆتۆمبیلە پڕ بکەنەوە هەر کێشە و گرفتی یاخود نەخۆشێکی لە ناکاویان هەبواە ئۆتۆمبیلەکەیان بەکارهێنا سایقکە ئامادە بۆ هاوکاریان بکە وە لەم سەردەمە ئێسەیشە ئاگەرچی کەمی کردووە بەڵام کۆمەڵێ خەڵکی جوان خاست و جوانبێربان هەیە کە بە بەردەوامی ئاگیان لە حاڵگوزەرانی فەخیر هەیە زەکاتیان هەیە خێریان هەیە و سکی ئەو کەسانە تێرەکەن کە برسیانە بۆیە ئەرکە لەسەر ئێمەش بتوانانی ئاگامان لە دەرو دراوسێ لە خێزان یاخود لە هاوڕێ لەو کەسانی کە لە ژیانە توشمانە بن هاوکاریان بکەین تاوەکو ئاگامان لە حاڵ و گوزەرانی یەکتر هەبێ و بتوانین لە قیامەتش پاداشتی و کارانەی ئێستا ئەیکەین لە قیامەت وەریگرینەوە بەنامەیەم جارەی مایکی پێام کۆتایی هات تا بەرنامەیەکتر تەوەرێکی تر بەخوای گەورتانە سپێرم خواتان